خێزانی ئاسوودە. بە ناوی خودای گەورە و میهرەبان. بینەرانی ئازیز، سڵاوی خوای گەورەتان لێبێت. ئەزیزان، ئاواتی ئێمە خێزانێکی ئاسوودەیە. لەم زنجیرە بەرنامەیە باسی ئەوە دەکەین چۆن بتوانین بنچینەی خێزانێکی ئاسوودە دروست بکەین. لە بەرنامەیەکە باسی خێزانمان کرد، باسی ئاسوودەبوونمان کرد، باسی وشەی خێزانی ئاسوودەمان کرد. لە بەرنامەی پێشووترا باسی ئەوەمان کرد کە کاتێک کە گەنجەکانمان، کوڕان یان کچان، هەوڵ دەدەن هەڵبژاردنێکی هاوبەشی ژیانیان هەڵبژێرن، زۆر جار دەکەونە هەڵەوە ئەو پێوەرە چییە بۆ خێزان دروستکردن. سێ خاڵمان باس کرد لە جاری پێشووە، وتمان هەندێک هەیە خێزان دروستەکا لە ئەنجامی ئەوەی کە دەیەوێت دوورکەوێتەوە لە تەنهایی، بە تەنهایە و دەیەوێت بەرەو قەرەباڵغی بچێت، زۆر جار ئەمە نەجاحەت نایەنێ. دوو، کەسانێکی تر هەیە لە کچان لە کوڕان بۆیە خێزان دروست دەکەن، بۆیە خانەوادەیەکی تازە دروست دەکەن بۆی هەڵبێن لە ماڵە باوان، لە دایک و لە باوکی خۆی، لە خوشک و براکانی خۆی، لەبەر شەڕ و ئاژاوە و ناڕەحەتی. ئەمەش وتمان هۆکارێک نییە بۆ خێزانی ئاسوودە، چونکە ڕەنگە دوای ماوەیەک کەم تا زۆر قەڵەباڵغیەکە ڕاستە نەجاتی بێ، بەڵام لە شوێنێکی تریش ئەو بێتاقەتی و ناڕەحەتیەوی هەم دیسان بۆ بێتەوە و بۆی دروست بێت، بۆیە دەبێ زۆر وریا بین لە هەڵبژاردنی ئەم پێوەرەیە بۆ خێزان دروست بوون. لە خاڵی سێیەما باسی ئەوەمان کرد هەندێ لە گەنجە جوانەکانمان، لە کچان و لە کوڕان، لەو بەڕێزانی کە خێزانیان دروست کردووە لە پێناوی بواری مادیە، لە پێناوی بواری داراییە خێزانیان دروست کردووە. چی کچەکە بە تەماحی کوڕەکە، چی کوڕەکەش بە تەماحی کچەکە. یان ئەمیان فەرمانبەر بووە، مووچەخۆر بووە، مەعاشخۆر بووە، یان سەیارەی هەبووە، یان خانووی هەبووە، یان میراتێکی هەبووە، یان پارەیەکی هەبووە، بۆیە لە ڕووی دەروونزانییەوە و لە ڕووی تەجروبەوە و لە ڕووی کۆمەڵناسییەوە و لە ڕووی ئەو کەسانەی کە توێژەری دەروونین و شارەزاییان هەیە و لە ڕووی قانوونیشەوە کە هەواڵ دەپرسیت لە پارێزەرە بەڕێزەکان کە لە مەحکەمە ئیش دەکەن لە بەشی دادگا، زۆر جار بەداخەوە ئەو کەسانەی کە بنچینەی زەواج دروستبوونەکە بریتی بووە لە پارە، ئەمیان بۆ بۆ ئەو یان ئەویان بۆ ئەم بە دوای پارە ڕایکردووە، زۆر جار زەواجێکی فاشلی لێ دروست دەبێت، خێزانێکی ئاسوودەی لێ دروست نابێت. ئەمڕۆ باسی سێ خاڵی تر دەکەین بۆی بیکەین بە پێوەر، ئیجا جاری وا هەیە دەیپێکێ یان نایپێکێ بۆ دروستبوونی خێزان، بۆ ئاسوودەبوونی خێزانەکانمان. ئەزیزان هەندێکی تری کچ و کوڕە جوانەکانمان هەیە هاوسەرگیری دەکەن لە پێناوی منداڵبووندا، لە پێناوی وەچەخستنەوە و ئەمە پێوەری یەکەمیانە. کاتێک بە کوڕەکە یان بە کچەکە دەڵێیت بۆ خێزان دروست دەکەیت، وەڵا خۆشە و مناڵت ببێ و قەڵەباڵغ بێ و ئاوا هەنێ مناڵ بە دەورتا بێ و یاری لەگەڵ مناڵا بکەی، یانی تەنها و تەنها ئەمە عەقڵیەتی ئەم گەنجە جوانەمانە وا تەسەور دەکات ژن هێنان بەس بۆ ئەوەیە منداڵ بخەیتەوە. ئێ ئەزیزەکەم 50% چانسی هەیە کە تۆ خەلەلت تێدابێ و منداڵت نەبێ، خێزانت خەلەلی تێدابێ و منداڵت نەبێ، وە 30% بۆ 40%یش دەشێ هەردووکتان خەلەلیشتان تێدا نەبێ و منداڵ نەبێت، وە لە ئەنجامیشا 10% بۆ 15 دەشێ هەردووکتان خەلەلتان نەبێ و منداڵیش ببێ و لە ئەنجاما منداڵەکەش نەمێنێتەوە. کەواتە تۆ 60% 70%ی هەموو ئەگەرەکانت خستۆتە ژێر پێی خۆتەوە و ئەمانەت لە یاد کردووە و تەنها و تەنها وا تەسەورەکەی ئێستا لە چەند مانگ یەکەما منداڵێک بێتە کایەوە و لە دوای ساڵی و ساڵ و نیوێکی تر ئەم وەختانە منداڵێک لە باوشتا بێ، بۆ ئەمە خێزان دروست دەکەی، بۆ ئەمە ئاسوودە بەتەوێ خۆت ئاسوودەکەی، دەروونی خۆت ئارام کەی، من دەڵێم ڕەنگە ئەمە نەیەتە دەسەوە و ڕەنگە ئەم هەدەفە نەپێکیت. بۆیە زۆر جار ئەو ژن و مێردە بەڕێزانەی، ئەو کچ و کوڕە جوانانەی کە خێزان دروست دەکەن، لەبەرئەوەی لە background ی عەقڵی و مێشک و دڵ و دەروونیانە، لە بیرکردنەوەکانیانە تەنها و تەنها خێزان بۆ منداڵە، وا گومان دەبەن، بەداخەوە کە ئێمە باس بەرنامەکەمان باسی خێزانی ئاسوودەیە، وا گومان دەبەن دەبێ خێزان کاتێک ئاسوودە دەبێ، دەبێ قەڵەباڵغ بێ، دەبێ سێ چوار کوڕ و کچ بە چوار دەوریانەوە بێ، دەبێ کۆمەڵێ منداڵ بە دەوریانەوە بێ، دەبێ کوڕ و کچ و تەرتیباتێکی هەبێ و دەبێ بە باوک فڵان و دایک فڵان بانگ بکرێ ئەگەر نا ناتوانێ ئاسوودە بێ. لە یادی چۆتەوە کە پێغەمبەران هەبوونە منداڵیان نەبووە، پێغەمبەران هەبووە منداڵیان بۆ نەماوە، سەحابە هەبووە منداڵی بۆ نەماوە، خەڵکانێکی زۆر هەبووە لە وڵات و مەملەکەتی خۆمانا یان منداڵیان نەبووە، یان منداڵیان بۆ نەباوە، یان منداڵیشیان بە دەورەوە نەماوە. بەڵام خۆشبەخت بوونە، ئاسوودە بوونە، توانیویانە خێزانێکی ئاسوودە دروست کەن. کەواتە تۆ لە پێناوی منداڵا. بە پلەی یەکەم خێزانە دروست کردووە، ژن و مێردایەتی پلەی دووەم بووە. بڕیاری هاوسەرگیریەکەت بە پلەی یەکەم بۆ منداڵ بووە، دەبەرەوە لە ڕووی دەروونزانیەوە دەڵێت تۆ خێزانێکی ئاسوودە و خۆشبەخت دروست ناکەی، دەبێت لە یەکەم قۆناغەوە لە کچ و کوڕە جوانەکانمان لە یەکەم دەقەو کە قسە دەکەن بیر لەوە نەکەیتەوە بڵێ وەڵا بڕیارم داوە تا پێنج مناڵ ناوەستم، وەڵا ئەوەنە منداڵمان ئەبێ دەبێ هەوڵ بدەین، چونکە ئەو کەسانی کە لە پێناوی منداڵا هاوسەرگیری دەکەن زۆر زوو لە کارەکەی خۆیان پەشیمان دەبنەوە. ئەسڵەن جار یەکەم لەوە چێ بە منداڵی یەکەم بێزار و بێتاقەت بی لە منداڵ ڕەنگە لە خوای گەورە تاقیت بکاتەوە هەر لە منداڵی یەکەمەوە دوور بێ خوایە منداڵێکی شەلەل دەماغ نەخێر منداڵێکی ئۆتیزم نەخێر منداڵێکی مەنگۆل نەخێر منداڵێکی بۆ نمونە دڵکونت بۆ دروست بێ هەرچی شتێک هەیە لە قورگت بێتە دەرەوە. کەواتە ئەگەر تۆ ژن و مێردێکی بەختەوەر و ئاسوودە دروست نەکردبێت، ئەگەر خێزانێکی ئاسوودە دروست نەکردبێت، ئەگەر بنچینەی خێزانەکە بریتی نەبێت لە هەندێ شتی تری گەورە و عەزیم، لەسەر شتێکی بچووک کە بریتیە لە منداڵ و منداڵەکەش نەخۆشە و ناساغە و بێتاقەتە و وەکو ئەڵێت کەم ئەندامە و یان خاوەن پێداویستی تایبەتە، کەواتە تۆ خێزانەکەت لەدەست دەدەیت، تۆ سۆز و خۆشەویستیەکە نامێنێت، هەموو سۆز و خۆشەویستیەکەش بە عەکسەوە ئەوەشمان بینیوە سۆز و خۆشەویستی و محەبەت و هەموو ڕێز و ئیحترامی ئەم پیاوە بەڕێزە بۆ منداڵەکە بووە، دوای ئەوەی منداڵ هاتۆتە کایەوە ئەم پیاوە هەڵەسێ و دانیشێ ڵێ منداڵەکەم هەڵەسێ و دانیشێ بە دەوری ئەم منداڵەیا دێ، ژن لەو دەقەی منداڵێ بێ بە دەوریا نایەندرێ، لەو کاتەی حەملە بە دەوریا نایە، هەموو قسەکانی ئەوەیە ژنەکە وریابە با مناڵەکەم هیچی لێ نەیە، ناڵێ با تۆ هیچت لێ نەیە. ناڵێت تۆ دەبێ ئاسوودە بی، ناڵێت دەبێ خۆشبەخت بی. ئەسڵەن ئێمە زۆر جار بینیومان لە کاتی منداڵ بوونیشا کاک تۆ گیان زۆر مەبەستمان منداڵە لە دایک بێ مشکیلە نییە بە محاوەرە کەن خێزانم عەمەلیاتی بۆ بکەن یانی خێزانەکەی زۆر لا گرنگ نییە منداڵەکەی لە لا گرنگە. بەداخەوە بەداخەوە بەڕاستی تۆ ناتوانی بگەی بەس ئەو پەڕی سۆز و خۆشەویستی بگەی بە ئەو پەڕی محەبەت بگەی بەوەی کە هاوسەرێکی خۆشبەخت و ئاسوودە دروستکەی چونکە تۆ تەرکیز focus ت کردووەتە سەر چی؟ سەر منداڵ. بە نەبوونی منداڵ، بە بوونی منداڵی نەخۆش، بە بوونی منداڵێکی لاسار و یاخود بە عەکسەوە بە بوونی منداڵەکە تۆ هەموو سۆز و خۆشەویستی ژنەکەت لەدەست دا. هەموو سۆز و خۆشەویستی پیاوەکە بە تایبەتی ئافرەتەکەش هەموو سۆز و خۆشەویستی پیاوەکەت لەدەست دا چونکە منداڵەکە هەمووی برد بۆ خۆی. ئەو وەختە ڕەنگە ژنەکە ڕقی لە منداڵەکەی بێتەوە چونکە هەندێکمان بینیوە من هەندێک کەس هەیە قسەی لەگەڵا کردووە کاک دکتۆر وای لێ هاتووە ڕقم لە منداڵەکەم دەبێتەوە ڕقم لە کوڕە سێ ساڵەکەم دەبێتەوە چونکە ڕۆژ نییە ئەم پیاوەی من لەبەر چاوی خەسوو و غەزوور و دش و خزم و کەسوکارەکانم لەبەر ئەم منداڵە من تەریق نەکاتەوە. چاوت دەرچێت، دەستت بشکێت، وا وا بیت، هەڵنەسم بۆ گیانت، بۆ؟ لەبەرئەوەی ئەم منداڵەی بەخێر نا گیانی ئەم کوڕەی تۆزێ کەوتووە یان گریاوە یان بە نەوعێ قسەی کردووە یان بۆ نموونە شتێک بە لووتی هاتووتە خوارەوە نەیسڕیوە یان شتێکی نەکردۆتە دەمیەوە. کەواتە ئازیزەکەم، پیاوە جوانەکەم، تۆ خێزانێکی ئاسوودە دروست نەکردووە. بەرنامەکەی ئێمە باسی ئەوەیە چۆن خێزانێکی ئاسوودە دروست کەین. تۆ دەبێ خێزانت ژنە یان پیاوە ئەوە بە دەرەجە یەک بێ منداڵ بە دەرەجەی دوو سێ بێت ئەگەر ئاوا نەبێ بەڕاستی تۆ ناتانی ژیرانە بیرکەیتەوە خاڵی پێنجەم لە ئەو هۆکارانەی کە بۆی خێزان دروستکەین بۆی خێزانێکی ئاسوودە دروستکەین خەڵکێکەیە ژن دەهێنێت و یاخود شوو دەکات لە پێناوی عشقە عەشق یەکێکە لە پاکترین هەستەکان لە نێوان مرۆڤەکانە، سۆز و خۆشەویستی و محەبەت، عەشق تەنها و تەنها بۆ ئەوە نییە کە تەنها بەس بۆ هاوسەرگیری، عەشقێک بێ بۆ ئەوەی کە بتوانی لە داهاتووە سۆز و خۆشەویستی و محەبەتی بدەیتێ، عەشقێکە بۆ خوا ڕازی بوون، عەشقێکە بۆ خوا لە خۆ ڕازی بوون، عەشقێکە بۆ ئەوەی تاوان نەکات، عەشقێکە بۆ ئەوەی کە ژیانێکی خۆشبەخت و ئاسوودە دروست کات، عەشقێکە بۆ ئەوەی دایک و باوک و دەوروبەری لە خۆی ڕازی کات. واتە عەشق وجودی هەبێت، بوونی هەبێت. عەشق ئێمە ناڵێین کەپڵان کەپڵاندن، ناڵێین هەندێ تیتیلە و پیپیلە و بێنە و بەرە و نامە و نامەکاری، نا، ئەمانە زۆر جار ڕواڵەتییە، زۆر جار سەتحییە، زۆر جار هەندێک کەف و کوڵی وەکوڵێ موراهیقانەیە. لەبەر سیمایەک عەشقێکی هەیە، گەر ئەو سیمایەی تۆزێک بە نەوعێ بێت هەست بکات کچەکە زۆر جوان نییە، سەرەکەی سۆز و خۆشەویستیەکەی هەموو سارد دەبێتەوە، بێتاقەتە بێت، یەکێکی تر ببینێت لە خێزانی خۆی، لە پیاوەکەی یان لە ژنەکەی جوانتر بێ و وەکۆڵێ مواسەفاتتر بێ و مەرجی زیاتر بێ و دەم و چاوی تۆزێ بەر چاوی تر بێ، ڕەنگە یەکەمەکەی کە بریتیە لە پیاوەکەی یان لە ژنەکەی لەبەر چاو کەوێ. کەواتە تۆ نەتوانی مەرجی خێزانی ئاسوودە و خۆشبەخت دروست کەی. بۆیە دەڵێین بوونی عەشق، عەشق یانی واکو چاویلکەیەک وایە چاوی ئێوە هەموو شتێک ڕوون و جوانتر دەکات. کاتێک کە بە چاوێکی عاشقانە، بە چاوێکی سۆز و خۆشەویستی و محەبەت سەیری بەرامبەرت دەکەیت، هەموو شتێکی لەلا جوان دەبێت. هەموو سیفەتێکی لەلا جوان دەبێت. بە بێ گوێدان بە هەندێ هەلومەرج، هەندێ بەرژەوەندی، هەندێ شتی تایبەتی خۆت، تۆ ئاراستەت دەکات. ئەشقت هەیە بۆی با شەهادەی نەبێ. ئەشقت هەیە بۆی با منداڵی نەبێ. ئەشقت هەیە بۆی با نەخۆش بێت. ئەشقت هەیە بۆی، جا کچەکەی یان کوڕەکە بۆ یەکتری، با دایک و باوکشی نەبێت، با پشت و پەنای نەبێت. بەڵام کاتێک کە تۆ سۆز و خۆشەویستیت بۆ ژنەکەت نییە، یاخود هەیشتە بەڵام کە هەستت کرد برا و کەسی لێی ناپرسێتەوە هێواش هێواش کاڵ بوویتەوە کەواتە تۆ خێزانێکی ئاسوودە دروست نەکرد تۆ خێزانێکی خۆشبەختت دروست نەکرد تۆ ناتوانیت بەردەوام بیت زۆر نابات دوای ماوەیەک بە نەبوونی عەشق بێزارە بن بێتاقەتە بن ئەو شەوق و زەوقە نامێنێ بێزاری بێ ڕوودێکات خۆڕازانەوە و تەرتیبات و کۆڵێ دڵ ڕازیکردنی یەکتری نامێنێت کامەش بەراخی بەداخەوە بەداخەوە زۆر جار بەرەو فەشەل دێنێ کەواتە بوونی عەشق بۆ خۆی خاڵێکی زۆر گرنگ و موهیمە بۆی بکەی بە هۆکارێک بۆ دروستکردنی خێزان خاڵێکی کۆتایی لەم بەرنامەیە کە باسی دەکەین هەندێک هاوسەرگیری دەکەن لە پێناوی پێگەشتن دێتە پێش و ئایا مەبەستت چییە پێگەشتن پێگەشتن بۆ ئەوەی کە بتانی کامڵ بی پێگەشتن بۆی کە وەکو مرۆڤێک کەسایەتی خۆت دروستکەی پێگەشتن بۆ ئەوەیە کە کەم تا زۆر هەرچی پێداویستیەکانی خۆت هەیە لە ڕووی دەروونیەوە، لە ڕووی بواری سێکسەوە، لە ڕووی دین و ئیمانەوە، لە ڕووی ئەخلاق و ڕەوشتەوە، لە ڕووی هەموو ئەو شتانەی کە هەتە کەم تا زۆر بە قوت و بەهێزی کەی تێ پێ بگەیت، تێ بگەیت و کۆڵێ پێ بگەیت، ئەمە زۆر باشە، ئەمە زۆر چاکە. هەر کاتێک کە تۆ هەستت بیرت لەوە کردەوە کە لە ڕووی دینەوە بیرت کردەوە کە زەواج دروستکردن و خێزان دروستکردن نیوەی ئیمانە، ئەمە کەواتە پێگەشتنە. هەر کاتێک کە بیرت کردەوە کە تۆ دەتوانیت لە ڕێی خێزان دروستکردنەوە هەندێ سۆز و عاتیفە و خۆشەویستی و مەحەبەتت هەیە کە زۆر جار بەملاو بەولایە ڕا دەڕوا دەڕوا دەتوانیت لە ماڵ و لە ماڵ و خێزان و خانەوادەی خۆی تا سەرفی کەی کەواتە تۆ بەرەو پێگەشتن چوویتە. هەر کاتێک کە هەستت کرد تۆ هەندێ شت هەیە لە ناخ و لە دڵ و دەروونتا دەتەوێت بۆ یەکێکی باس کەی و دەتەوێت پێ بگەی بۆی بتوانێت دڵ و دەروونی خۆت دەربڕی بۆیە خێزان و خانەوادەیەک دروست دەکەیت کەواتە تۆ پێگەشتویتە هەر کاتێک کە هەستت کرد هەندێ پێداویستی خۆت هەیە نازانی بۆ کێی باسکەی و دەبێ یەکێک بێت کە لە مەعاناتت تێبگا لە پێداویستیەکانت تێبگا لە قسەکانت تێبگا بۆیە خێزان دروست دەکەی کەواتە تۆ پێگەشتویتە کەواتە هەر کاتێک کە تۆ پێویستت بەوە بوو و بیرت لەوە کردەوە کە تۆ بگەیتە مەرحەلەیەک بگەیتە قۆناغێک بۆی لە هەموو بوارێکە خۆت پێ بگەێنی هەر کاتێک کە ئافرەتێک بیری لەوە کردەوە وتی هەندێ نوقسانی هەندێ پێداویستی هەندێ ڕەنگە شت هەبێ لە کەسایەتی منا نەبێت دەمەوێت هاوبەشێک بۆ ژیانی خۆم دروست کەم بۆی خۆم تەکوین کەم بۆی کەسایەتیم دروست بێت لە کچەکە لە کوڕەکە گەر ئەم بیرکردنەوەیانە هەبوو من دەڵێم تۆ دەبێت دەتوانیت مەرجەکانی خێزانی ئاسوودە لە خۆتا دروست بکەیت. لە کۆتایی ئەم بەرنامەیە بیرتان دەخەمەوە وتمان هەندێک کەس هەیە لە پێناوی دوورکردنەوە لە تەنهایی ژن دەیەنێ و شوو دەکات وریابن. هەندێک هەیە بۆ هەڵهاتن لە ماڵە باوان وریابە. هەندێک هەیە تەنها بەرژەوەندی دارایی وریابە. هەندێک هەیە تەنها بۆ مناڵبوون و وەچەخستنەوە وریابە. هەندێک هەیە عەشقی تێدەکات خۆشەویستی و مەحەبەتی تێدایە وە خاڵی شەشەم هەندێک هەیە بۆ خۆپێگەشتن کەواتە تا عەشقی تیابێ تا بەرەو خۆپێگەشتن و خۆپێگەیاندن و خۆدروستکردن و خۆتەکوینکردن بێت من دڵنیام دەتوانی تۆ مەرجەکانی خێزانی ئاسوودە لە خۆتا جێبەجێ کەی تا بەرنامەی داهاتوو بە خواتان دەسپێرم خواتان لەگەڵ. شايفة نجمة صغيرة وين راحت وين راحت النجوم اللي معاها بس وين امها وابوها بس وين امها وابوها وودي اكتب كل مواسلها اليها ودي تبقى خێزانی ئاسوودە. ودي اكتب كل.